دوای اوەی دوێنێ خۆی پیشاندانێکی جەماوەریمان ساز دا بۆ دەربڕینی ناڕەزایی سەبارەت بە نرخی ئەمپێری مۆلی داهلیەکان. ئەوەی تێبینی و نیگەرانی ئێمەیە حکومەتی خۆجێی کەرکووک لەبری چارەسەری کێشەکە هەستا بە دەرکردنی بڕیارێکی ناتەندروست. ئەویش بریتی بوو لەوەی کە نرخی ئەمپێرێکی مۆلیدەی لە 13000 کرد بە 10000 دینار، بەڵام لە بەرامبەردا هەستا بە کەمکردنەوەی کاژمێرەکانی کارەبا بۆ 6 کاژمێر لە ڕۆژێکە. بۆیە ئەمڕۆ ئێمە جارێکی تر کۆ دەبینەوە و کۆ بووینەتەوە دژ بە بڕیارەکانیان. بڕیارماندا بە چەند خاڵێک: یەکەم، ڕەتکردنەوەی ئەو بڕیارە نەشیاوە بە هەموو شێوەیەک. دووەم، بەردەوام دەبین لەداواکردنی مافی هاوڵاتیانی شاری کەرکووک بۆ بەدەستهێنانی مافە ڕەواکانیان. سێم، بڕوامان وایە کە لەم کەیسەدا بە گشتی و بەتایبەتی دابەشکردنی گاز بەسەر خاڵ مەلیدەکاندا گەندەڵێکی گەورە لەخۆ دەگرێت. چوارەم، داوا لە بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران بەڕێز مستەفا کازمی و وەزارەتە پەیوەندیدارەکان دەکەین کە بێنە سەر خەت بە پەلە دەستێوەردان بکەن بە مەبەستی چارەسەری ئەم قەیرانە کە بار و گوزەرانی هاوڵاتیانی ئەم شارەی قوستر کردووە. پێنجەم، داوا لە دانیشتوانی ناوچە جیاوازەکانی شاری کەرکووک دەکەین بە هیچ شێوەیەک لە ئێستایە پارەی مۆلیدە نەدەن.